بەناوی خوای بەخشندەی میهرەبان خۆشەویستانم زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ هاوکارانی زێدە ئازیزم دێینەوە خزمەت هیوادارم هەتا دوا سەرنج و دوا کۆمێنت و دوا بۆچوونی بەرنامەکە لەگەڵ ئێمە بن و بینەرمان بن خۆشەویستانم هەفتەی فیفا پشووی فیفا کۆتایی پێهات بەشێکی زۆر لەو هەڵبژاردانەی کە بە ڕاستەوخۆ گەیشتنە مۆندیال تەواوی تر ناوەکانیان دیاری کران ئەوانەشی کە چوونەتە پاشکۆ لە مانگی سی ساڵی داهاتوو یارەکانی پاشکۆ بەڕێوە ئەچێ هەر لە پاشکۆی ئاسیا و پاشکۆی جیهانی بەگشتی ئەم هەفتەیە جارێکی تر دوای وەستانی هەفتەیەک لە یاریەکانی خولە ناوخۆیەکانی ئەوروپا بە کۆمەڵێک یاری بەهێز بە کۆمەڵێک یاری ئاگرین خولە بەهێزەکانی ئەوروپا چێژی تۆپی پێ دەست پێکاتەوە بە تایبەتیش کە ئەم هەفتەیە لە ئیتالیا بینەران بە تاسەوە چاوەڕێی یاری نێوان هەردوو یانەی ئینتەر میلان ئەیسی میلانن لە دێربی و لە کلاسیک و لە یەکێک لە یاریە بەهێزەکانی خولی نایابی ئینگلیزی دێربی باکووری لەندەن بەڕێواچی لە نێوان هەردوو یانەی ئارسناڵ تۆتنهام لە سەرەتاوە ڕێک لە دێربی باکووری لەندەنەوە دەست پێ یەکەم نێوان هەردوو یانەی ئارسناڵ تۆتنهام کە ئارسناڵ لە ئێستایا بە 26 خاڵ پێشەنگی ڕیزبەندی گرتووە یەکێکە لەو تیپانەی کە ئەمساڵ تا ئەم کاتە تا ئەم ساتە تیپێکی لە چامپیۆنزی تیپێکی باشە لە پرێمەرلیگیش تیپێکی زۆر باشە میوانی زۆر بەڕێزمان یادگار محەممەد شۆڤەکاری تۆ پێ زۆر بەخێربێی زۆر سپاس هاوکات بڕیار تەها شۆڤەکاری تایبەتی پەیام سپاس بۆ ئامادەبوونت بڕیار گیان زۆر سپاس زۆر سپاس بۆ تۆ کاک یادگار هەمیشە دێربی باکووری لەندەن یەکێک بۆ لە دێربیە زۆر خۆشەکان دێربیە بە چێژەکان ئەو دوویانەی کە هەر لە مێژەوە ڕقیان لە یەکە یعنی هەر هاندەرەکانیشیان یەکیان خۆش ناوێت کە دێربی باکووری لەندەنی نێوان هەردوویانەی ئارسناڵ و تۆتنهامە ئارسناڵ ئەم وەرزە ئەتوانی شانی پێوە بایی تا ئێستا تا ئێستا توانین شانی پێوە باین بەڵام خۆ وەرزی ڕابردووش هەتا ئێستا شانمان پێوە باە تا کۆتایی نیوەی یەکەمیش تا دوای سەری ساڵیش بەڵام دواتر پاشەکشەی کرد ئەم ئاسناڵە پێش ویسمە سەریارەکەی تۆتنهام لە نیوەی دووەمی وەرزەکە پاشەکشێ ناکە سەرەتا بە ناوی خوای گەورە سوپاس جارێکی تر لە خزمەت ئێوە و بینەرانی خۆشەویستی ئەم کەناڵە ئازیزەیان کەم پێم وایە ئەم کەناڵە سەکۆیەکی ڕاستەقینەیە بۆ گەیاندنی ڕاستیەکان لە بوارە جیاجیاکانی ژیانە بە تایبەتیش بواری وەرزش کە من پێم وایە خۆم یەکێکم لە بینەرەکانی بەردەوامی ئەم بەرنامەیە و بەشێکی زۆری ئەگەر ڕاست ناکەم بڵێم هەموو بەرنامە بەس بەشێکی زۆری بەرنامەکانی ئەم کەناڵ ئازیزە بۆیە هیوادارم هەمیشە سەرکەوتوو بن زۆر زۆر سپاس من بێ پێشەوەی بێمە سەر باسی ئەرسیناڵیش ئەمەوێ لەسەر بابەتێک قسە بکەم بەڕاستی کە زۆر گرنگە جاران لە سەردەمی هەتاکو سەرەتای دووەزارەکانیش بەڕاستی یاری هەڵبژاردەکان ئێمە چاوەڕێمانەکرد یاری هەڵبژاردەکان بێتەوە ئێمە هەڵبژاردەکان ببینین بەڕاستی سحری ئەو هەموو ئەستێرەیە سحری ئەو ڕاهێنەرە بەناوبانگانە کە جێدەستیان بە گەورەکردنی ئەم ئەستێرانەوە هەبوو لە ڕێی هەڵبژاردەکانەوە بوو. جامی جیهانی، جامی نەتەوەکانی ئەوروپا، جامی نەتەوەکانی ئاسیا، ئەفەریقا، ئەمەریکاکان زۆر زۆر تام و چێژی هەبوو. هەڵبژاردەکان خۆشی و تام و چێژی ئەبەخشی، بەڵام سەیری دنیای سەرمایەداری چیەکا ئێستا؟ دنیای سەرمایەداری وای کردووە یاریزان پشت لە هەڵبژاردەی وڵاتەکەی بکات هەڵبژاردەکەی وڵاتەکەی بکا بڕوا لە پێناو ماد دەستکەوتنی مادەیە لە یانەکەیا ئەو تاقەی هەیە سەرف کا یاریزانمان بینیوە وتوێتی من ناتوانم بێمەوە بۆ یاری هەڵبژاردە پێکانم هەیە بەس لەبەرەوەی بۆ یانەکەی ئامادە بێ خەریکی دەستکەوتی مادی بێ. جا من پێم وایە هەر شتێک کە دنیای مادەی تێکەو کە سەرمایەداری تێکەو ئەو شتە بەرەو داڕمان ئەڕوا بۆیە من داهاتووی وەرزش وا ئەبینم کە بەرەو داڕمانێکی تەواو ئەڕوا هەمووی ئەبێ بە پارە پەیاکردن من ئێستا ئەگەر سەیری یاریە بکەم 22 وەرەقە کە 22 وەرەقی 100 دۆلاریە بینم ڕاکەن لە ناو ساحەکەیە نەک یاریزان بەڕاستی خوا لێ خۆشبوو حەمەی عەبۆ لە بینم وەی کە لە 100 دۆلاریەکەیە سەرۆکەکەی ئەمریکا من ئەوە نابین بۆیە ببورە ئەم ڕوونکردنەوەیەمان لەسەرەوەی کە بزانن یاری هەڵبژاردەکان بە کوێ گەیشتووە کە جامی جیهانیشەو تام و چێژەی نەماوە لەبەرەوەی کە دەستکەوتەکان زیاتر چۆتە یانەکان و لای فیفا و کە بووە بە دووکانێکی پارە پیاکردن بەڕاستی سەبارەت بە ئارسیناڵ من پێم وایە کاک گۆران لەو کاتەوەی کە ئارتێتا بووە بە ڕاهێنەری ئەرسیناڵ ئێمە هەموومان چاومان لەسەرەوەیە. هەم جێدەستی تەواوی ئەم ڕاهێنەرە بە تەواوی پێکهاتەی تیپەکەوە بە تەواوی شێوازی یاریکردنەوە هی ئەم یانەیەوە دیارە و ڕۆڵێکی بەرچاوی هەبووە لەوەی ئەرسیناڵ ساڵانە کێرفی بەرەو بەرزتر بڕوا، هەرچەندە لە ساڵی 2019 وە ڕاهێنەری ئەم تیپەیە ئێمە دایمەن باسی ئەوەمان کردووە تۆ کە یەکێک یەنیەکی بە ڕاهێنەرێک ئەبێ ساڵێ دوو ساڵ سێ ساڵ ئەو پەڕی لەسەری بوەستی تاوەکو بزانی چی پێ تاوەکو لەگەڵ یانەکەیە ئێمە زوو ئەمەمان لە ئارتێتا بینیوە کە بەڕاستی شانی ئەوە هەڵەگرێتەوە بەرپرسیارێتیەکی بیتێ بتوانێ بە باشی بە ئەنجامی بگەێنێ بەڵام خیتامی میسکی خیتامی ئەم ڕاهێنەرە سەلیم نییە تا ئێستا ئەمە لە ئەرسیناڵا بە تەواوەتی دیارە کە ئێمە هەموو ساڵێک من وەکو خۆم ئەرسیناڵ بە تیپێکی بەهێزە بینم بە بوونی چەندین یاریزانی باش ئیتر تۆ واز لەوە بێنە هەمووی ناکرێ هەرەمی ئەستێرە بێ بەڵام یاریزانێک بتوانێ 90 خولەک 95 خولەک زەختێکی زۆر لەسەر خۆی کۆکاتەوە بتوانێت ئاستێکی باش پێشکەش کات ئەمن ئەستێرێ کاکە خۆر میسی و ڕۆناڵدۆ و ئەمانە ئەستێرە نین یاریزانی ژەیە کاکە لە یاریەکە لە دوو یاریا درەوشێتەوە لای من ئەستێرەیە بەڕاستی بتوانێت و ئەرکی کە ڕایەنەر پێی یا و پێشکەشی کا بۆیە من پێم وایە ئەرسیناڵ تیپێکی زۆر باشە تی ئەم ساڵ بە تایبەتی زۆر باشە بەڵام ئێمە وتمان وتمان ئەگەر ساڵێ دوان سیان لەسەری بۆستی بەڵام ئارتێتا ئێمە وتمان من چاوەڕێمە کرد وەرزی پار دوورخرێتەوە بەڕاستی چکاوتم ئەو پرۆژەیە کە بەڕێوبەرانی ئەرسیناڵ دەستی کارگێڕی یانەی ئەرسیناڵ لەگەڵ ئارتێتا دەستیان پێکرد بەرەو شکست بوون ڕۆی چکار لە ماوەی پێ ساڵە نەیتوانی ئەو هەدەفە بچێ بێکێکە ئەیانویست لە ئارتێتا بەڵام ئەمساڵ هێشتویانەتەوە من پێم وایە ئەمساڵ ئەرسیناڵێکی جیاواز ئەبینین بە حوکمی ئەوەی کە لە خولی ئینگلتەرا پلەی یەکەمی گرتووە ئێستا جەنابت ئاماژەت پێکرد و لە خولی یانە پاڵەوانەکانیش ئەرسیناڵ جیایە بەڵام ئێمە هەموو ساڵێ بە تایبەتی سێ ساڵی ئەخیر ئەگەر بکەین بە پێوەر بۆ ئارتێتا و بۆ تیپی ئەرسیناڵ سەیرەکەین سەرەتایەکی بەهێز دەست پێیەکە ئەم ئاست بەرزیە ئەڕوا تا چەند هەفتەیەک یا بڵێن تا نیو وەرزێک ئەڕوا بەڵام دواتر وردە وردە کێرفەکەیەتەوە خوارەوە ئەو ئاستە نابینین یا ئەو پشوو درێژیە من هەمیشە وتومە ئەرسیناڵ تیپێکی باشە بەڵام پشوو درێژ نییە تاکو کۆتایەکان بتوانێت ڕکابەری بکە هیوادارم ئەمساڵ ئەرسیناڵ ئەو جیاوازیەم بیشان با ئارتێتا و جیاوازیەم بیشان با کە بەڵێ ئەرسیناڵ ئەمساڵ لە قودرەتیایەتی پشوو درێژ بێ تا کۆتاییەکان لەسەر ئەم ڕکابەریە لە هەردوو جامەکەیە بەردەوام باش زۆر باشە بڕیار ئارسیناڵ وەکو ئاماژەمان پێدا تا ئەم ساتی قسەی تیاکەین هەم لە چامپیۆنزی ڕاستە دوایاری ینی نەبردەوە بەرامبەر سەندەرلاند سەندەرلاند تیپێکی باشە پێش پشووی فیفا تیپێکی زۆر زۆر تۆکمەیە بەڵام ئارسناڵ ئێستا پێکانی زۆرە هەنی لە هێڵی دواوە گابرێل ماگالێسی بەهۆی یاری هەڵبژاردەکانەوە لەدەستدا لە هێڵی پێشەوە کای هاڤێرتسە یوگێرێشە مادویکیە ئەمانە هەمووی تووشی پێکان بوون ئەمانە کاریگەریان تەبعاان لەسەر ئاستی تیپەکە تۆ ئەگەر پێکانیشت نەبێت لە کۆی وەرزی دووە ما یاریزانەکان ماندوون هیلاکن جاجگا بە بگەی بۆنە پێکانت هەبێ ئارسناڵ پێش ئەوەی کە ئەم دێری باکووی لەندەنە ئەنجام بە چی لێ چاوەڕێیەکەی ینی دەکرێت معنی خۆشحاڵی ینی نە خۆشحاڵۆک و پێ دوایە کە هیوا بەخشە بۆی ئەم ساڵ بتوانێت نازناوی بەدەست بێنێ. سەرەتا بە ناوی خوای گەورە سوپاس بۆ تۆ کاک گۆران سوپاس بۆ کاک یادگار لە ڕاستیدا گواردیۆلا ئەمڕۆ قسەیەکی کرد وتی وەرزەکە دەست پێکا منیش هاوڕام لە ئەم هەفتەیەوە وەرزی نوێ دەست پێکات بە واتای ئەوەی کە ئیتر بۆ ماوەی چوار مانگ سەرجەم یانەکانی ئەوروپا لە نێو ململانەیەکی بەردەوام ئابن بە بێدابڕان ئیتر وەرزەکە بە تەواتی قورسە بێ دەچیتە مێرکاتۆی زستانە لە دوای مێرکاتۆی زستانە کۆمەڵی یاری زۆرتر بەردەمیان بۆکسین دێت ئێستا تۆزە کەم بۆتە لە بریارەکان زووترە کرێن ڕەنگە بۆ قەرەباڵغی جاران نەبێت لە بری ئێستا کۆی گشتی خشتەکان چڕ و پڕە جاران یاریەکان ئەوەنە زۆر نەبوو بۆکسین دەیان دانا بۆیە وەرزێکی تاو ماندووکە لە ئێستەوە دەست پێکات ئەرسیناڵ ڕاستە وەکو بەڕێز ئاماژە پێکریاک دو سێ چوار پێکانی هەیە بەڵام بۆ ئەم دێربیە توتنهام ژمارەی پێکراوەکانی زیاتر لە مادیسۆن لە دراکسۆن لە لە سۆلانکی لە ینی لە محەممەد قودوز یعنی ئەمانە ئەمە یاریزانی باشن یعنی بەرامبەرەکەشی بە هەمان شێوە پێکانی هەیە بۆیە ناتوانین لە ڕووی پێکانەوانێ ئەرسیناڵ وا لێ بکەین کە مەزلوم بێت یعنی تیپێک بێ هۆی پێکان و نەتوانێت ئاستێکی باش پێشکەشکان یەکەم دووەمینیان بەڕاستی ئەوەی کە بۆ ئارتێتا کراوە بەم پێکانانە بیانوین بۆ ناوێن بێنێتەوانێ ینی پێکانەکان من لە بەرامێکی شخصم سە کرد ڕیباتی سەڵیبی لێ دەرچێت کە بۆ ماوەی شش بۆ حەمان یایزانەکە دوورە خاتەوە یاخود ڕیباتی پاژنەی پێکەمەش سێ چوار مانگێکی پێچێت ئەگەر نام پێکانانەی کە تووشی یاریزانەکانەوەی بۆ مانگێک و بۆ دوو مانگ بۆ ئارتێتا نابێتە بیانووی لەم وەرزێک لای کەرەوەی بۆ بە تایبەتیش کە لە تاوی شوێنەکان جێگرەوەی هەیە جێگرەوەی هەیە قسەکە ئەوەیە ئەم وەرزە سەرکەوتوش بوو لەوەیە یان ئێمە دەزانین مارتن ئۆدیگارد دوو مانگە بێت لە یاریگادا نییە بەڵام ئیزێ توانێتی شوێنەکەی پڕکاتەوە بێگومان گابرێل یەکەم جاری نییە لەم لەم وەرزا تووشی مۆسکێرا توانیوێتی مۆسکێرا توانیەتی هینی کاپیش هەیە لەسەر کورسیەکانی لە ڕووی ژمارەی یاریزانەوانێ ئەرسیناڵ نقصی نییە ئەوێ پڕی بکاتەوانێ یوکیرێژ یاری ناکا ئەوێ مێرینۆ ئەو ئەرکە مێرینۆ ئەو ئەرکە پڕکاتەوانێ و پێشتیش کردوێتی کەواتە ئارتێتا لە ڕووی کەرەستەوە کەرەستەکەی نەقسی نییە لە ڕووی تاقیکردنەوەی کە جێگرەوە جێگرەوەشی کردووە و تیا سەرکەوتوو بووە بۆ ئەم یاریش کە دێری باکووری لەندەن هەمیشە ڕکابەرایەتێکی سەرسەخت لە نێو هەردوو تیپەکەدا هەیە بە حتمما یانی یاریێکی قورسە بە تایبەت کە تۆ سێری خشتەکەکەی ڕۆژی سێشەمە و چوارشەمە هەردوو یانەکە لە چامپیۆنز یاری قورسیان هەیە ئارسناڵ بەرامبەر بایرن چ توتنهام بەرامبەر پاریس یارەکانیان قورسەواتە ئەم هێزە دابەشان کاک بڕیار یعنی هەفتەی دواتریش ئارسناڵ ڕوبەڕووی چێڵسی بێتەوە بە تایبەت ئەم هەفتەیە وا قسەکەین هێزەکە دابەشە بێ لە نێوان هەردوو یانەکە بێ بۆ ڕۆژی بۆ ئێوارە یەکشەمەش خۆیان ئامادەکەن بۆ سێشەمە چوارشەمەش جوان ئەم تیپە خۆی ئامادەکات سەرڕای هەموو ئەمانە ئەرسیناڵێک ئەم وەرزە بە توانایەکی بەرزی هونەریتر و بە هەمانگیەکی زیاتر و بە پلانێکی باشتر لە ناو یاریگادا دەیبینین مامەڵەیەکی باش لەگەڵ دۆخەکە دەکات سەرڕای ئەوەی یاری ڕابردوو بەرامبەر سەدەرلاند ئەو گۆڵانەی لەسەر تۆمار کرا کە نزیکەی حەوی هەش یاری بۆم تیپە گۆڵی لەسەر تۆمار نەکرا بوو ئەگەر نا وەکو تەنزیمات تەنزیماتێکی زۆر باش لە ئەرسیناڵا هەیە کە توانای ئەوەی هەیە لەم یاریدا لە نێو یاریگای خۆی لە ناو ئیماڕاتدا ئەفزەڵێت هەبێ بەسەر توتنهامە ئەفزەڵێت هەبێ لە ڕووی ڕیتمی یاری لە ڕووی هاتنە پێشەوەی ئەرسیناڵ بۆ ناو نیوە یاریگای توتنهام لە ڕووی دروستکردنی دەرفەتی گۆڵی زیاتر بەراورد بە توتنهام بۆیە هیچ بیانوویەک نییە بۆ ئارتێتا ئارتێتا کەرەستەکانی بەردەستی باشن یاریگا یاریگای خۆیەتی و ئێستا لە دۆخێکی زۆر باشدایە کە هیچ گرفتێکی لەگەڵ یاریزانەکانیان نیە گرفتی لەگەڵ کارگێڕەکەیان نیە بەردەوام قسەی لەسەرەوەی گرێبەستی ئەم یاریزانە نوێ بکرێتەوە بەڵێ یەکسەر نوێ کرێتەوانێ ئەمە لە نوێترین هەنگاوە کە دوێنێ نا پێرێ بووە لەگەڵ باکۆ ساکا گەشتنەتە خاڵی کۆتایی بۆ گرێبەستەکە تەواو هەموو شتێکیان لای گرێت ئەمانە هەمی دڵنیایەکی زیاترەدا بە ڕاهێنەر کە بۆی دەستکراوەتر بێ مرتاحتر بێت زۆر باش ئەرسیناڵ لە ڕووی هونەریەوانێ لە ڕووی تاکتیکیوانێ لە ڕووی کارگێڕیوانێ لە ڕووی دەرونیوانێ ئەفزەڵێتی هەیە بەسەر توتنامە کە بتوانێت ئەم یاریە بە سێ خاڵ بێتە دەرەوە زۆر باشە من پێم وایە تخوا من سەرنجێ بگەێن بەڵێ. لە دنیای ئێستەی تۆپی پێ هەر یانەیەک خشتەی یاری هینەکانی ڕکابەرەکانی چڕ و پڕە ڕکابەری زۆرەکە یاریزان ئیسراحەتی کەمترە وەکو کاک بڕیار ئاماژەی پێکرد لەمە دوایی تر تۆ تا چوار مانگ پێنج مانگی تر لەسەر ئاستی وڵاتەکەت و لەسەر ئاستی ئەوروپا ڕکابەری بەهێزەکەی بە تایبەتی بۆ یارە یانە بەناوبانگەکان باشترین باشترین ڕێگە بۆ پەیڕەوکردنی ئەوەی کە تۆ تیپێکی ڕکابەرت تا دوا کۆتایەکانی وەرزەکە هەبێ، پێویستە پەیڕەوی ئەو پلانە بکەی کە ئەنشیلۆتی ماوەی دوو ساڵ لەگەڵ ڕیاڵ مەدریدا پەیڕەوی کرد. چۆن؟ تۆ یاریزانێک ئێستا جەنابت ئاماژەت پێکرد کە ئەرسیناڵ کۆمەڵی پێکانی هەیە و تۆتنامیش کۆمەڵی پێکانی هەیە، پێکان هەر ئەم دوو یانەی نەگرتووەتەوە. یانەکان بەهۆی چڕ و پڕی یاریەکانیانەوە یا بەوەی هەڵبژاردەکانیانەوە تۆ پێکانە تووشت دەبێ یان بێت تۆ چاوەڕێی ئەوە بکەی کاتەوە یاریزانت پێکراوە بێمە ئەمە شتێک نییە بۆ یانەیەک و دوان بێ لەبەرەوەی لەم قەیرانە دەرچی پێویستە لەسەر ڕاهێنەری ئێستا ئەم ڕاهێنەرانی کە ئێستا هەن ئەو ئەو خاڵانە پەیڕەوکەن کە ئەنشیلۆتی لەگەڵ ڕیال مەدرید لە ماوەی دوو وەرزا پەیڕەوی کرد لە چییە لەوەی کە یاریزانێک بتوانێت لە دوو مەرکەز لە سێ مەرکەزا یاری بکە تۆ تەنها ناچی وەکو ئەمە جاران نییە بڵێ من یاریزانێک گەنم وەرە لەم باڵی چەپە لە بەرگریا یاریم بۆ بکەیت تۆ بۆ نییە بێیتە بەڕاستی من لەگەڵ ئەوە نیم. یەک شتێ پێ بڵێم مامۆستا گۆران باسە با سەرنجەکە بگەیەنم. ئێستا بیگەێنە عەفوت خوا زۆر مهمە تۆ تیپێکت هەبێ یاریزانت هەبێ جۆکەر بێ بەڵام اعتیادی نییە تۆ یاریزانێک کە بەڕاستی خاصیەتی دیفاعی تیانە تۆ بێنی لە باڵی بەگیر یاری پێ بکەیت تۆ بۆ نمونە کاکە چواومینی خۆی لە قسەکانی ئاڵێ من ئێستا لەگەڵ ئەلۆنسۆیا زۆر ئاسوودەم ئێستا چوامینی باشترین یاری پێشکەشەکە لەگەڵ ژێر دەستی ئەنج چونکە لە شوێن یاریکردنی خۆم یاریەکە باشە یەک شت زانی چی هەر بۆ- بۆ یاریزان شوێن وەڵامی- یاریکردنی خۆی لێ تێکەچێ بۆ لەبیرێ وەڵامی تێدەوە بۆ وەڵامی ئەم قسەی جەنابت و بەڵێ. ئەو چوامێنیەش ڕیاڵ مەدرید هەر لە ماوەی ئەو دوو سێ ساڵەیا چەند نازناوی برد ڕاستە بێگومان سەیری کە مامۆستا گۆران من- من- قسەکە من لەسەر لەگەڵ- ئەوە نییە یاریزانێک نەزانێ لەم مەرکەزە یاریکا تۆ بە زۆر بێنی من ئەمە ناڵێم من ئەزانین چ تۆ ئەمە ئەڵێم من لە مەبەستەکەی بن نەگەیشتی پێویستە دەستەبەری یاریزانێک بکەی کە بتوانێت لە زیا لە مەرکەزێکا یاری بکا. بۆ؟ من ناڵێم تۆ هێرشبەرێک بێنە بیکە دڵی بەرگریش یاری پێ بکە، نا، لە نزیکی مەرکەزی خۆی بتوانێت. ئێستا ئەرسیناڵ ئەوەی هەیە. بەڵێ ئەوەی هەیە. میکێل مەبەستم. میکێل مێرینۆی ئا، هەیە. مەبەستم. هەم لە ناوەندی یاریزانێک یاریگا. هەیە. ئیزێش تا ئەندازەیەکی زۆر. ئیزێ تۆ لە ماڵەکانیش لە یاریزانێک پشت تۆ یاریزانێک هێنی لە لە سەر سەرەڕم یاری پێ ئەکەی کە یاریزانێکی سەرەڕمە. وای لێ بکە کە بتوانێت لە باڵەکانیشەوە یاری بکا. وای لێ بکە کە تۆ بتوانێت لە پشت هێرشبەریشەوە یاری بکا. یاریزانێک هێنی لە هێڵی ناوەند یاری کە. مەبەستم لە قسەکەی من چییە؟ تۆ وەرزێکی تاقەت پڕوچێن بەڕێیەکەی. مەبەستم لە یانە گەورەکانە، مەبەستم لە یانەیەک نییە کە ڕکابەر نییە و ناوێکی گەورە نییە، ئەو کێشەی نییە. بەس لە مەبەستم لە یانە گەورەکانە، لە نمونەی ئەرسیناڵ، لە نمونەی ڕیاڵ، لە بایەر، نازانم پاریس، نازانم کێ، تۆ بتەوێ ڕۆحیەتی ڕکابەری تیابێ، پێویستە کات چاودێری ئەوە بکەی بەم خشتە چڕ و پڕە یاریزانە تووشی پێکانە بێ، ئەمە خۆ بەدەست کەس نییە. زۆر باش. بەڵام بۆ پڕکردنەوەی ئەمە من پێم وایە ڕاهێنەری ئێستا ئەبێ وا لە یاریزانەکەی بکا ئەوەی کە نزیکە لە مەرکەزێکی ترەوە بتوانێ وای لێ بکا کە بتوانێ زیاد لە مەرکەزێک یاری کا تاوەکو تووشی ئەوە نەبێ. ئێمە زۆر. لەگەڵ ئەنشیلۆتی ئەمەمان بینی زۆر سەرکەوتوو بوو زۆر باشە ئەنشیلۆتی. بڕیاری کۆتا قسە لەسەر یانەی ئارسناڵەکەم ئەمەوێت جوابم بەیتەوە. زۆر جار باس لەوە ئەکرێ ئەمساڵ تیپەکانی تر لە ئاستی ئاست لە ئاستی خۆیانانین بۆیە گرینگە ئارسناڵ بتوانێت نازناو بەرێ بەڵام ئارسناڵێک بەو پێکهاتە باشەوە بەو یەدەگە باشەوە دەکرێ بۆ نمونە چاوی لە ئەنجامی تیپەکانی تر بێ ئەمە ئەمە پرسیارێکە کە زۆر خەڵک وا ئەڵێ تێگەیشتی لە وەڵا تیپی وەڵا سەرکەوتوو ئەمساڵ بۆ کاک نمونە گۆران. ئەو مانچستەر بەو شێوەیە بۆ نمونە ئەها چێڵسی بەو شێوەیە نییە و لیڤەرپوڵ بەو شێوەیە نییە ئەوانە ئەوە ئەڵێم. تیپی سەرکەوتوو کاتێک کە پێش وەرز ئێمە ئەڵێن پێش وەرز کەیە لای ئێمە مانگی حەوتە. بەڵێ. پێش وەرز لای یانەکان مانگی سێ. کاگەنە مانگی سێ کارگێڕەکە پلان بۆ وەرزی نوێ دانێ. باش. تۆ دیقەت بە زۆربەی کات ئەو ڕاهێنەرانە کە دوور ڕێکخراون لە مانگی سێ پێیان وتراوە تۆیتر لە کارەکەتا نامێنیتەوانێ. ئێمە ڕاهێنەرێکی نوێین. ئەیسی میلان هەر بۆ جۆرە بوو کۆنسێساو پێی وترابوو. جوان. تۆ کۆتایی وەرز لەم یانەی نامێنیت. بۆیە کاتێک کە پلان بۆ وەرزی نوێ دانرێت تۆ نابێت چاو لەوە بێت وەڵا ڕکابەرێکم خراپە و ئەوی تریشانم ئیشەڵا خراپ بێت و ئەوی تریشام لە ڕۆژی خۆیان نابێت و جوان. تا ئەوەی من بتوانم نازناوێ بەرمە یاخود پلەیەک بەدەست بێنم کە خۆم مەبەستمە. تۆ ڕکابەری خۆ بکەیت، ڕکابەری خۆ دەکەیت. بەسەرەوە. دەکرێت دۆخی بێتە پێشەوانێ. وەرزی 2022 وەڵا نەبم ئەتلەتیکۆ مەدرید لەبەرەوەی کە ریاڵ و بەرشە ئامادەی باشیان نەبوو نازناوی لالیگای بردەوە. بەڵێ، جوان. ئەینا بەو توانا زۆر بەهێزی خۆی. 2016 لیستەر ستی. بەڵێ. لیستەر ستی ژای بەڕ-، تا ڕادەیەک. بەڵێ، تا بەچەنە، ڕادەیەک. لەبەرەوەی چێڵسی ئەو ڕکابەری نەکرد و تنام نەیتوانی بەڵێ، ڕکابەریەکە. بێگومان. بەڵام تۆ سەیرەکەی ئەکەویتە دۆخێکوانێ ڕکابەرەکە زۆر زۆر باشە. ئێمە بینیمان، یعنی توتنهام هینا ببوورە لێڤەرپوڵ بە 92 خاڵۆ نەیتوانێت پرێمەریک بەرێتەوانێ، مانچستەر سیتی بەس 93 خاڵە بردێتی. ئەگەر مانچستەر سیتی چایلەوە بووە نازناوەکەی لە دەست دەدا. 97 هێنا نەیتوانی بیباتەوە، 98 هێنا مانچستەر سیتی لە ڕووی خاڵانە. بۆیە نا، ئەمە شتێکی باش نییە. بەڵام ئەرسیناڵ ئەم وەرزە کە سێری یاریەکانم کردووە، من پێی گەشبینم، و پێم وایە ئەم وەرزە ئەرسیناڵ دەتوانێت بگات بە نازناوێکی گەورە، پرێمەلیگ بێ یاخود چامپیۆنز لیگ. هەرچەند ئەم قسەیە ڕەنگە قورس بێ، بەڵام من لێرە دایکەم ئومێدم بەوە هەیە کە ئەرسیناڵ ئەم وەرزە بە تایبەتی لە پرێمەلیگا بگا بە نازناوەکە. ئیدی قسەم لەسەرەوە نییە لێڤەرپوڵ لەگەڵ ئارنی سلۆت خراپە، مانچستەر سیتی نەکەوتۆتەوە سەر سکەی بردنەوەی بە تەواوەتی، چێڵسی سەرقاڵەوەمانە، بەڵام من دۆخێک بینیم لە ئەرسیناڵە کە شایانی ئەوەیە کە نازناوە کاکە، ئەوە، بینەرانی شایدن ئەگە ئەو قسەی تو هادی، تۆ هیچم ناوێ، بڕواکە هیچم ناوێ. ئەوە تۆ داوەتی منی. تەواو. زۆر باشە. کاک یادگار، دێربی بە تەمامی بە داوەت ئەرسیناڵ لە خول بەری. وەڵا ئەو قەدە و داوەتە ناوە. ئای، بە، ئای، بە، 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 بە. دۆرتمۆندەکەی جوانە. زۆر باشە. ئێمە پشتمان لێ شتووە، لە دەستمان یەکسانە لێ ڕایەنەر، شتووە. یەکسانە ڕایەنەر. دەستمان ئەوە لە زۆر شتێ خۆشە. شتووە ئێمە، کوێ مێرێ. زۆر باشە. لەگەڵ دۆخەکە ئێمە ڕاهاتوین، ڕاهاتوین. ئەوەیە، ئەوەیە. دەست خۆش کاک یادگار. ئینتەر میلان، میلان ئێستا جیاوازی نێوان خاڵەکانیان تەنها دوو خاڵە. خولی ئیتالی پێش بەرنامەکەش بەیەکەوە باسمان کرد، یەکێکە لەو خولانەی کە لە ماوەی چەند ساڵی ڕابردووە، سێ بۆ چوار ساڵی ڕابردووە، شێوەرکێکی خۆشی کرد. بەڵام بەداخەوە نەگەیشتووەتە ئاستی هەڵبژاردەکە، کە هەڵبژاردەکە زۆر هێشتا پێوەی دیار نییە بۆ ئاستە بەرزی خولەکەوە. ناچمە سەر هەڵبژاردە، بەڵام ئینتەر میلان، میلان لە نێو یاریگەی ئینتەرە، یەک یاری، بەڵام هاندەری ئینتەر تەمان زیاترە لەم یاریە. لە ژێر سەرپەرشتی کیڤۆ ئینتەر ڕکابەریەکە، تیپێکی زۆر زۆر باشە. میلان ئەلێگری هاتۆتەوە ئەوێ، یەکەم زارەتی ئامانجمان تەنها گەیشتنە بە چامپیۆنز لیگ، بەڵام ئێستا ئامانجەکە ڕەنگە زیاتر بێ و ڕکابەری بردنەوەی نازناوی خولیانەکانی ئیتالیاش بێ. سەبارەت بەم یاریە و بە ئاستی هەردوویانە تا ئێستا. سەیریکە تۆ واز لە ڕکابەری بێنە کابرا بێوێ هەوڵ بۆ نازناو بە، بەڵام دایمەن دوو یانەی شارێک دایمەن ململانەکان سەختە لە نێویانە. جاوەرە تۆ ئەگەر یانەکانیش دوو یانەی گەورەی مێژوویی بن کە بە درێژایی مێژوو چەندین ئەستێرە لەم دوو یانەیە یاری کردووە لە نمونەی ئەنتەر میلان و ئیسی میلان دایمەن ڕکابەرێکە بەهێزە جا ئێستا گەر تۆ گەر باسی ئەوە نەکردا بڵێ دوو خاڵ لە نێوانیانە دوو خاڵیان ئەو دوو خاڵ جیاوازیە لەگەڵ ئەمان لە پێشەوەن ئەگەر حەڤەیەم وەمیش بوونا دایم دەربەکەی نێوانیان هەر قورسە چکە دوو یانەی شارێک دایم مشکلەی ئەوەی هەیە کە یاریەکەیان ئەبێت چاوەڕێەوە بکەی کە ئاستێکی بەرزی تیا بەڕێوە بچێ بۆیە من پێم وایە ئەنتەر میلان خۆم چاوەڕێەوە مەکرد لەگەڵ ڕۆشتنی فلیپۆ بڵێن سیمۆنین زاکی ئەم تیپە پاشەکشێ بک بۆ داوە بەڵام ڕاستی ئێستا ئەم ڕاهێنەری کە ئێستا سەرپەرشتیەکە چی هۆ بڵێن توانیوێتی تا ئێستا کۆڵەکەی ئەنتەرمیلان لە ڕکابەرەکانە ڕابگرێ یعنی ئەو ئەو شێوازی یاریکردنە زۆر نەگۆڕاوە سەیرەکەی لەگەڵ ڕۆشتنی ئینزاکیا ئێستا ئەم هات بێ گۆڕانکاری یەکسەر زۆری کردبێ و خێرا پلانی گۆڕی بۆی نە نەگۆڕای بۆ لەژێر سەرپەرشتی ئینزاگیا ئینتەر هەر سێ پێنج دوو یاریە کرد ئێستا هەر سێ پێنج دوو یاریە مەبەستم لە ڕووی تەکنیک و تەکتیکی یاریزان و شێوازی یاریکردنی یاریزان لە نێو یاریگا و شێوازی بەدەستهێنانی ئەنجام یانی ئەم ئەم ڕاهێنەرش لەسەر تا ئێستا هەتا ئەوەی کە ئێمە بینیومانە لەسەر نەهجی سیمۆنی ئینزاکی ڕا بەڕاستی سەبارەت بە ئیسی میلانیشم پێم وایە ئیسی میلان بەڕاستی ئیدارەیەکی خراپ ئیدارەیە میانایە بۆیەوە تووشی ئەم قەیرانەش بوو ئەیسی میلان مێژوویەکی زۆر گەورەی هەیە لە ئیتالیا من نەتوانم بڵێم لە دوای خانمە پیرەکە ئەیسی میلان گەورەترین یانەی ئیتالیایە بەڵام بەڕاستی تۆ یانەیە کە ئیدارەیەکی وات نەبێ بتوانێ وا لێ بکا کە سەری سەردەمی برلیسکۆنی کە ئەیسی میلان لە چ ئاستێکا بوو کاک ئێمە برلیسکۆنی هەمووی قسەی پێوەی و کابراکی گەندەڵە وایە وایە بەڵام ئەیسی میلان لە سەردەمی ئەوە درەوشایەوە ئەیسی میلان لەژێر لەسەر دەستی ئەوە چەندین نازناوی بەدەست دێنە ئەیسی میلان لە سەردەمی برلیسکۆنیا هەر تیپێ ڕووبەڕووی بایەتەوە تۆقی بوو لە ئەیسی میلان بەڵام ئێستا ئیدارەی ئێستای ئەیسی میلان ناتوانن هەڵگری ئەو گەورەی ناوی میلان بن بەڕاستی ینی سەیرەکەی پلانی غەڵت دانێن ئەوەی کە بڕیار باسی کرد لە پێش ئەوەی کە تۆ بچیتە نێو ڕکابەرەکانی وەرزێکی نوێ لە دەست لە ئیمزاکردنی بۆندەکان و هێنانی یاریزانان ناکەونە هەڵەیەکی زۆرەوە سەیرەکەی بەشێک لە بۆندەکانیان ساڵانە شکست خواردووە ئەم هەموو ڕاهێنەرە وەر سەیری کە لە ماوەی چەند وەرزێکا چەند ڕاهێنەر گۆڕا لە ئیسی میلانە بۆیە من پێم وایە بەڕاستی ئێستا ئەیسی میلان مادەم ئەلێگری هاتۆتەوە و ڕاهێنەرایەتی ئیسی میلانەکە من پێم وایە ئیدارەی ئەم یانەیە ئەبێ کات با بە ئەلێگری نەک ئەم وەرزە خراپێ تر یەکسەر دەریکەن نا کاکە با وەرزێکی تریش ڕایەنەری ئەیسی میلان بێ ئەیسی میلان ساڵانێکە بەدەست بێ ئەنجامیەوە ناڵێنێ ئێمە پیۆلی هاوتمان الحەمدللە یا ڕایەنەرێک هاتەوە تا لە دوای هەموو ساڵی سیمیلانی وا لێ کرد کە سەرکەوێ بۆ چامپیۆنزلیگ بیگ میلان گەڕایەوە چامپیۆنزلیگ کە خۆی یەکێکە لەو ڕکابەریانەی لەو پاڵەوانتیانەی کە میلان تیا ناسراوە کاکە لە دوای ڕیال مەدریدەوە پێم وایە ئەیسی میلان یەکێکە لە لە باشترین ئەو تیپانەی کە ئەنجامی باشە لە چامپیۆنزلیگ بەڵام سەیرمان کرد دوای ماوەیەک لە دوای دوو وەرز سێ وەرز پاشەکشەکە ئەیسێ بۆ لەبەرەوەی ئیدارەدانی ئەم یانەیە باش نییە من پێم وایە کاتێک کە ئەلبەرتینی و کاتێک کە ماڵدینی و کاتێک کە تۆ ئەم ناوە گەورانت هەیە فرانکۆ پاریسی و ئەوانە دەیە دۆنادۆنی دەیە تۆ نایانهێنیتە ئیدارەی یانەکە تۆ یا کایانهێنی شەڕیان پێ فرۆشی وەکو ماڵدینی دەریەکەیت و کابرا وازێنێ ڕوا ئەنجامەکەتە ینی زۆر باش من پێم وایە دایمە نژوتومە یانە لەسەرەوە کە باش بوو لە خواریشەوە وڵی من هەمیشە ئەوەی تۆ نونی تۆ هەڵبژاردەی ئەرژەنتین یان وەکە هەڵبژاردەی ئەرژەنتین لە پشتی سکالۆنی و کۆمەڵێک یاریزانێک و ئەیمار و سامیۆل و بەڵێ بەڵێ ئەوانی ساڵانێ بەدەستەوەیان ناڵان بەڵام لەم سکال لە دیاریکردنی ئەم سکالۆنی ئەم کۆمەڵە خەڵکە سەرکەوتوو بوون تا ئێستا. کاک بڕیار بینەرێکی باشی خولی ئیتاڵی تۆ و زانیاریکی باشت لایە لەسەر بە تایبەتی کە خۆشەویستیەکت هەیە بۆ یانەی ئیسی میلان میلان لە چوار یاری ڕابردووە تەنها یاری بردووەتەوە یانی لە سێ یاریە یەکسان بووە تەنها لە ڕۆمای بردەوە لە نێو یاریگەی خۆی ئەلێگری من هەمیشە وتومە مە ڕای خۆمە ڕای شخصی خۆمە ڕاهێنەرێکی ترسنۆکە ڕاهێنەرێکە کە بەرگەی دۆخە قورسەکان ناگرێت ڕاهێنەرێک تۆ بتانی تیپێک دووجار بیت یاری کۆتایی چمپیۆنزیک بەڵام نتوانین دەستکەوتەکە بەدەست بێنی ڕاهێنەرێک بتوە تۆ بە دویانی ئیسپانی بدۆڕێ ینی دواجار خۆشحاڵم کە ئیسی میلان ببینمەوە نازناو بەرێت چکە من خۆشەویستنیش خۆشەویستێکی تایبەتم بۆ تیبە هەیە بەڵام هەرچەنەکەم لەگەڵ ئەلێگریا زۆر سیقەم بەم نەتیجە گەورانە نییەوە بەڵام خوا نازانی زۆر من داوەتە ناکەم کا گۆران ئەلێگری چەند وەرزێک لە پشوا بوو بەڵێ. وەکو ڕاهێنەر حتمما ئەرۆ کۆمو جارێکی تری نەیتوانی لە دەرەوەی ئیتاڵیا بەرپرسیارێتێک وەربگرێ و ئێمەش بینیمانە کە ئەم ڕاهێنەرە زیاتر لە ناوخۆی ئیتاڵیادا و لەسەر ئاستی سکۆدیتۆی ئیتاڵیا سەرکەوتووە بوو نکۆڵی لەوە ئەخە لە نەبوونی ڕکابەرە وایە تۆ زانین چۆن کاک گۆران گرنگە لەوەی کە تۆ کاک بڕیار ئەو ساڵی یۆڤانتۆس نازناوی خولی ئیتاڵی بە چی ڕکابەر بوو ڕکابەرێکی وانە تەنها ناپۆلی نەبێ هەندێک جار ناپۆلی کرد ململانێی کردووە بەڵام یەک حاڵەت هەیە بۆ نمونە ئێستا کیڤاتۆ بۆ بە ڕاهێنەر ئینتەر میلان ئێمە ئەڵێن سەرکەوتووە بێگەر تەنها درێژە بۆ ڕیتمە یاریکردنی ئینتەر میلان بات تەنها درێژەی پێ بۆ تۆ سەری ئینتەر میلانەکە هیچ هیچ وایان بۆ نەکردو بۆ کیڤۆ هەر تەنها وەکو سیمۆنی ئینزاکیش بڕوا تۆ پێ وا سەرکەوتوو بووە بۆیە کاتێک ئەلێگریش کە دێتە یۆڤانتۆسەوە دەبێتە شوێنگرەوەی ئەنتۆنیۆ کۆنتی دواتر وەکو ئەو نازناوی خولی ئیتاڵیا باتە کاتێژە سەرکەوتوو بوو لەو ڕۆوانێ وەکو بیتە سەر ئەوروپا من ئەڵێم سەرکەوتوو نەبوو و شکۆی یانەکانی ئیتاڵیا زۆر ڕووخان بۆ شێوازە یاریکردنە ئێستا لەمای ئەو دوو وەرزە ئێمە چاوەڕێ ئەەکەین کە ئەلێگری گۆڕانکاری لە بیرۆکەکانیان کردبێ لەبەرەی تۆپی پێ لە هەموو ساڵێ بۆ ساڵێکی تر جیاوازی تایە تو ئێستا بگەڕێتەوە 20 ساڵ پێش ئێستا ئەرک و واجبی یاریزان زۆر جیاوازترە کە یادگار باسی تو ئێستا یاریزانێک دەوێت لە دوو مەرکەزا بۆ دیاری بکە دەر لە ڕابردوودا بەرگریکە بەس لەو موقعی خۆیان بەرگریە کرد یعنی ئەگە متاخیرەکە بچواتە پێشانە بەرگریکاری باڵەکە ڕەنگە ناتە شوێنەکەی پڕکرایم بە شوێنی خۆمەکەم هێرشبەرمان نەبینی دیاردەمان نەبینی تەنها خۆی ڕوبەڕووی بەرگریکارە بۆ دە ئێستا کوا تۆ دەیبینی هێرشبەر ڕوبەڕووی بەرگریکار بێتەوانێ سێ چوار ناوەندی لەگەڵای بەردەوام پاسا دەکەن و بە پاسا دێڵەکان تێپەڕن و هەموو گۆڵەکان ژەسە دووبارەیە هەموو گۆڵەکان لە باڵەکانەوانە یەکسەرێتی دەچێتە ناو هێڵی سزا و قاچێکی بەرەکەی و کوا و تێپەڕاندن و گۆڵچی مانەوەی هێرش بەرەکە بۆچی نەماوە زۆر مادەم گۆڕانکاری هەیە ئەگەر ڕۆژ مێنە یا بێ بۆ ئۆفساید یا ئەگەڕێتەوە بۆ ڤار ئەویش هەڵەوەشێتەواتە مادەم بەردەوام تۆپی پێ و بیرۆکەی تۆی پێ لە پێشکەوتنە ئەبێ ئەلێگریژ ئەم ماوەی کە لە ماڵ و دانیشتەوە خۆش یڵێ مراجعەم کردۆتەوانێ بە خۆما چوومەتەوانێ ئەبێ شتێکی ئەنجامەکان version ی بەرزتری وەرگرت. بڕیار شێوازی یاریکردنی تۆ بە وردی ڕەنگە من بە ئەوەنە بە وردی یەک دەرفەت هەیە بەڵێ یەک دەرفەت هەیە زانم بە بەسە لە چ پرسیارەکە بۆی کاتەوە بگەڕێتەوانێ ئەیسی میلان ئەم وەرزە تەنها لە خولی ئیتاڵیا ململانێ ئەکات یانەی لە چامپیۆنزلیگا نییە ئەمە دەرفەتێکی باشە بۆ یانانەی کە یانەی خۆیان دروست بکەنەوانێ لەگەڵ ڕاهێنەرێکی بە ئەزموندارا بێت ئێ ئەلێگری ئەزموندارە لە خولی ئیتاڵی و یانەکەش زۆر سەرقاڵ نییە فشاری زۆری لەسەر نییە تەنها شەمان یەک شەمان یاریەکە سێ شەمان چوار شەمانەکەی نییە مەگەر مەعدا بمێنێتەوانێ جامی ئیتاڵیش زۆر گرنگ نییە بۆ تیپەکە ئەلێگری کۆمەڵێک گۆڕانکاری وردی لەناو شێواز یاریکردنی خۆیان کردەوە کۆپیەکشی هێناوە لە یۆڤانتۆسی کۆنەوانە کۆپیەکە کێ مۆدریجە مۆدریج ئێستا هەمان پیرلۆی ده ساڵ پێش ئێستا کە لە یۆڤانتۆس یاریە کرد لە بەردەم بەرگری کارەکانە ئێ مۆدریج لە ریال مەدرید لە یاری نەکردووە مۆدریج لە یاری نەکردووە بینیما کاسمیرۆ لە یاری کردووە ئێستا مۆدریج کە لە یاریەکە هەمان ستایلی پیرلۆیە ئەو پیرلۆ ئیشی قەتعکردنی تۆپ نەبوو مارکیزۆ و ڤیداڵی هەبوو ئەوان ئیشەکانیان بۆ کرد پیرلۆ تەنها تۆپ دابەشکردن و ڕێکخستنی نیوە یاریگای خۆیان و تۆپبردنە پێشەوە بوو. ئێستا مۆدریچ هەمان ئیش دەکات بە فۆفانا و بە ڕیچی و بە ڕابیۆ ئەم ئەمەرکی تۆپ وەرگرتنەوەی قەت ئەکاتەوانێ ئەم هەنگاوەی کۆپی کردو یەکێکی تر لەوانەی کە لە من لە ئەلێگری ئەیبینم وەکو خاڵێکی تر بەڕاستی ئەمە گۆڕانکارییە باڵەکانە ئێسکو مەزانین بە سێ پێنج دوو یاریەکە لە ئیسی میلانە ئەو پێنجەی کە لە ناوەندە دوانیان لە باڵەکانەوانێن لە ڕابردووە لە یۆڤانتۆس لیشتیتانین و ئیڤرا تا یاریگەی خۆیان هاتن بە تۆپەوە بەڵام ئێستا سالمی کەرز و ئیستوپینیان بە تۆپەوە زۆر ئەچنە پێشەوە. ئەمە خاڵێکی باش و گۆڕانکارێکی باشە لە ئەلێگریا و خاڵێک ترێ کە بەرگریکارەکانی تۆزێک دێنە پێشەوانێ تۆزێ هاتنە پێشەوەیان پێوە دیارە کەتی بەرامبەر بە قورسیە گاتە تو گۆڵی ئەیسی میلان ئەم چەند گۆڕانکاریە هەیە و زایدنەوەی کە شوێنی لیاویشی گۆڕیوە لیاوی مەمانبینی میشە لە لە هێرشبەری باڵی چەپا بوو ئێستا لە پلانی دوو هێرشبەریەکەیە وەکو هێرشبەرێکی حڕ یاری ئەکات ئەو هێرشبەری دیکە کە لەگەڵ یاتی نوکۆکۆکۆیە یاخود خیمینێزە یاخود پۆلیسجە ئەبنە تەواوکەری یەکتر کە ڕووبەرێکی زیاتر بۆ لیاو ئەڕەخسێت وەک چۆن لە سەردەمەکان لەگەڵ جیرۆیە لە ئیسمیلانە باش و ئەم گۆڕانکاریانە تیا ڕوویە بەڵام کاتێک کە تۆ سێری ژەکەی دێربیە ئەمە قسەکەمان لەسەر دێربیە ئینتەرمیلانە کە کوالیتی یاریکردنی توانای یاریکردنی دانەبەزیوە بەو ڕادەی کە بڵێن ئیتر تەواو یارەکە بۆ ئیسمیلان ئاسانە دێربی هەمیشە تایبەتمەندی خۆی هەیە و قسەی جیاوازتری هەیە سەرڕای هەموو ئەمەش لە وەرزی رابردوو کاتێک ئینتەر میلان دۆخێکی زۆر باشی شابوو لە پێنج یاریە وەری بگرین ئەیسی میلان یەک یاری نەدۆڕان بە یاریەکەیش کە فۆنسێکا ڕاهێنەر بوو دوو بە یەک بردیان و تا کۆتا یاری کە کۆنسێسا بوو هەر بردنەوەی تۆمار کرد دوو یاریان یەکسان بوون سێ یاریان ئەیسی میلان بردەوە بە سۆپەرەکەی کە لە ناو سعودیەشا ریمۆنتاداکەی کرد بەسەر ئینتەر میلانە بۆیە نە ئاستی ئەو دویانەیە. پێوەرە بۆ نمونە لەم چەند یاری ڕابردوودا و نە پێگاتەکەش بە تایبەت کە ئێستا هەردووکیان هەردووکیان بە هەمان داڕشتە یاریەکەن سێ پێنج دوو سێ پێنج واتە هەردووکیان چەکە بەهێزەکان بەرامبەر بە یەک وەستاوە. زۆر زۆر باشە کاک یادگار. یادەوەری لەسەر ئێستا لەسەر ئەم یاریەوە هاتەوە بیرم ساڵی 1900 وەرزی 95 96 بەڵێ. ئەیسی میلان و ئەنتەر میلان شەوێکی ساردی زستان بوو بەفرە باری لەگەڵ کۆمەڵێ برادەرا مۆلیدەیەکمان بردەوە لە ماڵێکا ئەو کاتە تازە سەتەلایت بوو سەیر یاری ئەیسی میلان و ئەنتەر میلانمان کرد مۆلیدەکەمان خراپ بوو تۆزێ ئیشێ کردووە کوژایەوە کە ئیشی ئەکرد سەیری یاریەکەمانە کرد هیچ گۆڵێکی تیا نابووە کوژایەوە تا چوین هەڵمانەکردەوە چاکمانەکردەوە کە هاتینەوە گۆڵێک کرابوو دوای دیسانەوە سەیری یاریەکەمانە کرد دە دەقەیە گەڕۆی گۆڵی تیا نابوو دیسانەوە کوژایەوە یعنی سبحان الله شتەکە وا بوو کا کوژایەوە گۆڵە کرا ئیتر ئێستا لەسەر ئەم یاریە و یادەوەریەم هاتەوە. سڵاو لەو هاوڕێ ئەزیزانەشم کە پێم وایە ئێستا دوانیان لە ژیانا نەماون. زۆر ڕۆحیان باش. شاد بێ. سەردەمە سەردەمێکی خۆش یادەوەریەکمان بوو. هەیە لەگەڵ ئەو ئەو کاتە مۆلیدەیە. ئەو کاتە ئەو کاتە بەڕاستی سەیرکردنی یاری چێژی تایبەتی هەبوو و یاری خۆی بەڕاستی نرخێکی زۆر بەرزی هەبوو چونکا پارەی تیا نەبوو. بێگومان زۆر باشە کاک یادگار کاک بڕیار زۆر باسی ئەلێگری و ئەو شێوازی یاریکردنی کرد ئەلێگریان بینیوە لە سەردەمی جیاوازەکانی خولی ئیتالیا بەتایبەت لەگەڵ یۆڤانتۆس دەستکەوتی گەورەی تۆمار کرد بەڵام نەیتوانی بگا بە نازناوی ئەوروپی ئێستا لەگەڵ میلان کە کاک بڕیار یەکێ لە خاڵە جەوهەرەکان ئەوەیە کە میلان تەنها لە خولی یانەکانی ئیتالیا کێبڕکێکەوەی دەستکەوت بەدەست ئەم تیپە لەژێر سەرپەرشتی ئەلێگری ئەم هەفتە یاریی قورە چاوەڕێیەکە لە دەرەوەی یاریگەی خۆشێتی ئەلێگری پێ دوایە بتوانێت جارێکتر میلان لە دوای پیۆلیەوە بە بردنەوەی نازناو شاد ئەزانی چی کاک گۆران من پێشەوەی ئەو قسەیە بکەین من شتێکم وت وتم پیۆلی وای وای لێ کردین جارێ تر متمانە بە میلان بکەینەوە بەڵێ بەڵێ میلان هاتەوە نێو کێبڕکێکان بەڵام ئێستاش ئەیڵێم و ئیدارەدانی خراپی دەستەی کارگێڕی میلان من بەدڵم نین نەیان توانیوە یا نەیان زانیوە یا عەقڵیان نەگەیشتوە بۆی کە مێژووی میلان چییە پیۆلی توانی نازناو بۆ یەکەمین جار دوای ساڵانێکی زۆر نازناو بۆ میلان بەدەست بێنێ توانی میلان سەرخا بۆ خولی یانە پاڵەوانەکان و بگاتە قۆناغی هەشتیش پێش کۆتایی پێش کۆتایی وانە بوو پێش کۆتایی بە ئەنتەر دۆڕا پێش دیسانەوە کۆتایی. ئێستا میلان سەیرەکەی لە دوای ئەوەدا ڕووخایەوە ئێ باشە ئەمە لەسەر ڕاهێنەر نییە کە دەست بەم نازناو و ئاستەوە بگرێ چەندێک لەسەر ڕاهێنەرە ئەوەش لەسەر ئیدارەکەتە کە تۆ نێڵی لەم فێرژنە بیتە خوارەوە لەم ئاستە لەم کوالێتیە بیتە خوارەوە من بۆیە ئێستا ئەڵێم ئەگەر ئەلێگری لەگەڵ میلانیشا ئەمساڵ بەڵێ لە خولی ئیتالی هەیە ڕکابەری تیاکە باشترین دەرفەتە بۆی کە ئەلێگری بتوانێ ئەم نازناو بۆ میلان بەدەست بێنێ لە خولی ئیتالیا بەڵام گرنتی چییە دەی گرنتیەکەم پێ بڵێن کە ساڵی تر میلان هەر لەسەر ئاستی بەرزتر بڕوا و نێتە خوارەوە چکا من بەڕاستی وەکو خۆم متمانەم بەم ئیدارەدانەی میلان نییە کە ئێستا ئیدارەکەی بەڕێوەیە بڕێ ئەم ئیدارەیە ئەم ئیدارەیە زۆر مشکیلەیە کاکە هان سەیری کە ئێمە دایمەن ڕیاڵ مەدرید بە نمونە ئەهێنینەوە ئەڵێین تیپەکە یاریزانەکان لەگەڵ ڕاهێنەرەکەیە ئەگەر لە سایە پەنجای قوتی ڕیاڵ مەدرید بن کاکە پێرێز لە سایە پەنجاکەی تری قوتی ڕیاڵ مەدریدە کە سەرۆکی لە یانەکەیە. سایە شەستیش بەڵێ زیاتر ئەی کاکە ئەی بەڵێ خۆ تۆ یەعنی ئەم ئیدارەیە نەتوانێت دەست بە مێژوویەکەوە بە دەستکەوتێکەوە بگرێت کە پیۆلی لە دوای ساڵانێک توانی میلان بێنێتەوە سەر سەکۆی نازناو. ڕکابەرەکە قورسە لە خولی ئیتاڵی کاک یادگار ڕکابەرەکە قورسە. سەیری کە من باسی هی نەکەم باسی ئەو ناکەم ڕکابەرەکە قورسە یا چی من باسی ئیشی ئیدارەی میلانەکەم تۆ دوای ساڵانێکی زۆر پیۆلی دێنا میلانی گەڕانەوە سەر سەرکۆی نازناو سەری خست بۆ خولیانە پاڵەوانەکان تا قۆناغێکی باش ڕۆی بۆ ئەم ئیدارەیە نەیتوانی لە دوا ئەوە میلان هیچ نەبێ کاکە بە ڕکابەر بێڵێتەوە هەر بە ڕکابەر ئەگەر نازناویش نەباوانە بۆیە من ئێستا لەوە ئەترسم ئەگەر ئەلێگری سەد لە سەر ئیشەکەی سەرشانیشی جێبەجێ بکا کە دەستکەوتی سکۆدیتۆی ئیتالیا بۆ میلانی بەدەست بێنێ گرنتی چیە ساڵی تر میلان هەر بەو باشە بڕوا تۆ ئازەوە بێنە لەسەر پرسیاری یاریەکەشت کرد چەندێک ئەتەر میلان بە ڕکابەرە بینم لە یاریەم شەوا لە یاری ئەم جارە بۆ بۆ میلان میلانی ژەنگە بڕکابەرە بینم بۆ ئەتەر یاریەکە بۆ ئەتەریش قورسە خۆ ینی نابێت تۆ پشتی لەوە لێ بکەیتەوە بڵێ وڵایتە من ئەتەر میلانم چەند ساڵە باشم و گەشتوم بە خولیانە پاڵەوانەکان دوو ساڵ و بەیاری کۆتایی و من توانیمە خول بەرم و نازانم چی بکەم بەڵام میلان هەر ڕکابەرە بوو چکا لە یەک شاران ئێمە وتمان دێربی یاری دێربی قورسە بەڕاستی قورسە تۆ چەندێک تیپەکەی ناو شارەکەی خۆت ئێمە جاران یۆڤانتۆس و تۆرینۆ خۆ تۆرینۆ تیپێکی ڕکابەر نەبوو بۆ نازناو کەچی دامن بۆ یۆڤانتۆس مشکیلە بوو ئێستا ئەم میلانە میلان یعنی تۆ یانەکە بێجگە لەوەی کە لە شارەکە تا یانەکەشێ بەناوانگە. دەست خۆش کاک بڕیار زۆر باسی ئیدارەی میلانەکە ئیدارەی میلان نازانم دەبێت چیتر بکا بۆ نمونە تاوەی کە کاک یادگار ڕازی بێ بۆ نمونە. میلان سەقامگیر نییە کاک گۆران ئەو مشکیلەی لە دوای برلسکۆنی کۆمەڵ لە چینیەکان هاتنە پێشوانە قەرار بوو وێنەی ئیمزاکردنەکەش بڵاوبووان دواتر شکستێناو نەبوو دواتر کۆمەڵی چینی تر هاتن مێران بێلیان کرد بە بەڕێوبەری وەرزشی کە ئێستا کەس نازانێت سەرقاڵی چییە شکستیان هێنا کە شکستیان هێنا ناتوانانی قەرزەکان بنەوانە سندوقی ئیلۆد لە ئەمریکاوانە یانەکەی هەڵگرتوانێ سندوقی ئیلۆدێکی لە کارە باشەکانی بوو پاولۆ ماڵدینیان هێنا کە پاولۆ ماڵدینە ماڵدینی چوو گاتوزۆی هێنا ڕۆحەتی بۆ تیپەکە دروست کرد دوای زانیان گاتوزۆ تەنها ڕۆحێتە هاتن پیۆلیان هێنا لە پیۆلیە گەیشتنە خاڵێکی زۆر باش بردنەوەی نازناوی ئیتاڵی و گەیشتن و بە یاری پێش کۆتایی چامپیۆنزلیگ بەرامبەر ئینتەر میلان کە لیاو پێکانی هەبوو گەر لیاو پێکانی نەبوو ئەگەری هەبوو ئەو یاریەش لەگەڵ ئینتەر میلانە یەکسانی بکاتەوە بکچێتە کاتی زیادکان یەک شتێ لە بابەتانە ئەلاکولی ینی ئەنجامەکان زۆر باشن لەو مدەیە بەڵام دواتر کە سندوقی ئیلۆتیش نەیتوانی ئیدارەی بات ئەم گۆڕانکاریانە زۆر وردن کۆمپانیای ڕێدبێرت کاردیناڵی هاتن ئێستا ئەم یانیان گرتوێتە ئەستۆ ئەمان ژار ئەمریکین جا طبعا ئەمریکەکان کەوانە یەن ئیتاڵەکانە گرنە ئەستۆ هیچیان پارێکی باش خرج ناکەن بۆی بەڵام جیاوازیە لەو سەرمایەدار ئەمریکیانەی کە ئەرسیناڵ و کە لێڤەرپوڵ و کە توتنهامیان بەدەستەوەیە. لە ڕێی حەزی مافیاکانی سەردەمی کۆنەوە لە ئەگەر لە فلیمی گەدفازەوە سەیری کەی ئەمریکا و ئیتالیا دایم حەزیان بە یەک بوو بۆیە ئێستا لە مافیاوە گەیشتووە بەمەش وەرزش ئێستا ئینتەرمیلانیش لە چینیەکان سەراوەتوانێ هەر ئەمریکیەکانە بۆیە ئەیسی میلان ناسەقامگیر بوو بەڵام لە دوایاتنی ڕێت بێتێکە لە کارە خراپەکان چی بوو پاولۆ ماڵدونیان تۆران لە یانەکە. کە ئەو یاریزانەی کە بە ڕۆح لەگەڵ میلان بوو. ئاژدا و ئابایشی میلان بوو نەگەڵ باوک و باپیریشی هەمووی باپیریش یاریزای میلان بوو. بەڕاستی قسە لەسەرەوە بوو کە ئەم کابرای هیچ لە کارگێڕی نازانێ یاریزانێکی باش بووە بەڵام دواتر دەرکەوت کە ئەو گرێبەستانەی کە کردوێتی مجاملەیەکی زۆر باش یاریزانەکانی و هێزی خۆی بەکارێناوە وەکو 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 پاوڵۆ ماڵدینی بۆی کە ڕووبکاتە میانەی کێلوانە تیو هێناندز بۆ ئەڵێ کاتێ لەگەڵم دانیشکەی ڕووکەمی سینانی چم پێ ناوترا ینی ئەمە هێزێکی زۆر باش وڵا و لەگەڵ ئەوەشا دڵسۆزێکی زۆر باشی هەبوو هاتنی ئیبراهیمۆڤیچ بەڕاستی بۆ ناو کارگێڕی میلان باش نەبوو کوڕایشکار بۆ دواتر ئیبراهیمۆڤیچ شخصیاتێکی بەڕێوەبردنی وەکو ناو یاریگای هەیە لە دەرەوە تێگەیشتنی بۆ گرێبەستەکان وەکو ئەوی کە ماڵدینی کە ڕەنگە ئیبراهیمۆڤیچ نەیکات یاریزانێکی دڵسۆزە بۆ ئیسی میلان چەندین یانەی ئیتاڵیا کردووە بەڵام دواتر وەکو ئەیسی میلان بە ماڵی خۆی زانێت ئەمە قسەیەکی ترە ئەو بۆ لە دوای شاوکو ڕایشکار نەماوێستەکانە تاریان هێناوەکو بەڕێبەری وەرزشیانەکە بۆ ئەم وەرزە کەشتەکان ئەم هەموو ناسەقامگیری لە ئیدارە تابێ لە کوێ تۆ توانی ئیڤان گازیدیزیان هێنا لەگەڵ ماڵدینیا کە ئەو ئیڤان گازیزەی ئەرسیناڵی دروست کردەوە ئەوە بوو بۆ بوونی سەرەتانەوانێ کە تووشی نەخۆشی شێرپەنجە بوو دوورکەوتوانێ لە ئیسی میلان یەکێ لە شتەکانی ژەوە بوو کارگێڕی ئیسی میلان بەڵێ سەقامگیر نییە بەڵام گرفتی گەورەتر هەیە یعنی کاک یادگاری ئەوەی وا سەرنج بین ئێستا ئێمە چێڵسی لە ماوەی چەند وەرزی ڕابردووە وتمانە کارگێڕێکی خراپی ڕاستەخۆ توانین حکمی لەسەر بۆچی چێڵسی دەستکراوی لە هەموو گرێبەستێکە یعنی تۆ جواو پێدرۆ لە ماوینە هێنایەتی 70 ملیۆنی پێدا لەولا ئیستیفا وێنەی لە پاڵمێراس گیتێنس لە دۆرتمۆند باش نیاریە کرد ڕاستەخۆ پەلکێش یەکات دەی بۆ هێڵی بەرگری هەموو وەرزە دوو سێ یاریزان بۆ هێڵی بەرگری بۆ ئەم لە ڕووە مادیەکەوە دەستکراوە بەڵام لە ئیسی میلان جگە لەوەی کە سەقامگیری نییە لە مانەوەی کەسایەتیەکان لە ڕووی داراییشەوە ئەم یانەیە توانایەکی باشی نییە بۆ نمونە بڵێن کاکە ئەوەتانێ ئیسی میلان ئەتوانێت تۆنالی بێنێتەوانێت توانێت ڤۆڵتیمیت کاکە ڕوو نەکاتە نیوکاسڵ ئەیسی میلان پێویستی بە هێرشبەرێ بوو بێنێتە نێو یانەکەوانێ ناتوانێت گرێبەستانە بکات ڤۆڵتیمیت بە 95 میلیۆن ڕووی کردوتە نیوکاسڵ هەموو پێ هەموو دوو مێرکاتۆی ڕابردووی میلان کۆبکەیت و ناگاتە ئەو پارانە بۆیە یعنی جگە لەلایەنی ئەوەش تۆ لەلایەنی مادی هیچ یانەیەکی ئیتاڵی ناتوانێت گرێبەستێ بکە وەرە کریسیانۆ کریسیانۆی لێ دەرکە لە دەرەوە کە هێناویانە چی یاریزانێک لە سەروەشتا ملیۆنەوە بۆ لە ئیتاڵیا دەست خۆش بڕیار تەها شۆبەکانی تۆپێ یادگار محەممەد شۆبەکانی تۆپێ زۆر سپاس بۆ بۆچوونەکانتان سپاس بۆ هاوکارانی خۆشەویستم هەفتەی داهاتوو خوای گەورە تەمەن بادەینەوە خزمەت خواتان لەگەڵ.